بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئیمامی غەزالی ڕەزا و ڕەحمەتی خوا بەسەریا داببارێ لە دوای ئەوەی باسی بابی تەفەکوری بۆ کردین، ئینسانی موسڵمان چۆن بیرکاتەوە، واجبیەتی بیرکردنەوەی ئینسانی موسڵمانێک کە لەو ڕێگایانەی کە بەرەو خوای ئەبا، دواتر هاتە سەر باسی بیرکردنەوە لە مردن. چەند دەرسێکیشمان لەو گوزەران. ئەمڕۆ ئیمام باسی ئەومان بۆ ئەکا ئەحواڵی مردوو چەند ناڕەحەتە کاتێک کە گیانی دەرئەچێ و چی سوننەتە لە دەوروبەری مردوو بکرێ کاتێک کە گیانی دەرەچێ. ئەفەرمێ، اعلم انه لو لم یکن بین یدی العبد المسکین کرب ولا هول سوی الموت لکان جدیرا ان یتنغض علیه عیشه. ئەفەرمێ، ئەگەر عەبدی مسکین هیچ ناڕەحەتی و ئازارێکی لە ژیانا نەبێ، تەنها ناڕەحەتیەکانی سەرەمەرگ نەبێ، کیفایەت و بەسە بۆ ئەوەی ئەو ژیانەی کەوا ئەیگوزەرێنێ هەمووی لێ تێکچێ بەسەر یەک، هەموو سڕوڕ و خۆشیەکانی لێ لێڵ ببێ و زۆر بیرکردنەوەی زۆر بێ بۆ ئەو ڕۆژەی کە ئەو زەحمەتیە ڕووی تێ ئەکا. ئەفەرمێ، سەیرە ئەگەر ئینسان لە خۆشترین و گەورەترین چێژ وەرگرتنا بێ، بەس پێی بوترێ پێنج جوندی یەن لە سەعاتی ئەوەنە هەندێک لە تۆ ئەدەن یان زەرەرێک بە تۆ ئەگەیەنن، ئەو خۆشترین کاتانەی ژیانی هەر هەمووی لێ تێکەچێ، هەموو دەقەیەک چاوەڕێی ئەو پێنج جوندیە ئەکا کە بێن و کەی بێت بیبەن یا عەزیەتی بدەن یا ئازارێکی بدەن. ئەفەرمێ، ئەگەر تەنها پێ بڵێن ئەم جوندیانە کە دێن پێنج دانە لێدان لە تۆ ئەدەن، بەس ئاوا وەزعی تێکەچێ، حاڵی تێکەچێ، نازانێت چی بکا، کەی یەن، چۆن لێ ئەدەن، پێنج لێدانەکە هی چییە، چۆن ئەبێ. ئەفەرمێ هەموو عەیش و لەزەت و ئەوانەی هەمووی ئەڕوا. دەی ئەفەرمێ هەموو لەحزەیەک، هەموو چرکەیەک ئەبێ چاوەڕێ ئەمەکە کە مەلەکولمەوت بێتە سەری و ڕۆحی بکێشێ. دەی ئەو کەسەی کە غافڵ بێ لەمە، بەخوا هۆکاری ئەم غەفڵە یا جاهیلە یا زۆر غرورە، زۆر لوتی بەرزە بە ژیان. بۆیە هەر کەسێک لە ئێمە ئەگەر هاتوو غافڵ بوو لە مردنی، ئیلا ئەم دوو هۆکارەی هەیە، یان جەهلە یا غرورە. یان ئەم کەسە جاهیلە نازانێت چی بەڕێوەیە بۆی، یان ئەوەتا غەڕایە بیر و هۆشی لای مردن نییە و وائەزانێ ژیان هەر بەو شێوازە ئەمێنێ. ئەفەرموێ بزانە کە مردن زۆر قورسترە لەوەی کەسێک بە شمشێر لێت بدا. ئەڵێ غەزالی مەسئلەیەک هەیە باسی ئەکا زۆر گەورەیە. ئینسان لە هەموو لێدان و بەرکەوتەیەکە ئەگەر ئەمەلی هەبێ هاوارەکە، ئەمەلی بە ژیان هەبێ هاوارەکە، ئەگەر نا ئەتاسێ هاواری بۆ نایەت. ئەفەرمێ چۆن بێنە پێش چاوی خۆتان کەسێک لە سەیارە ئەگاتە حاڵەتی ئەخیر، خەریکە ها دەعامێکەکە، قەت هاوار ناکە. بۆ؟ چونکە ئەتاسێ لەو کات، چونکە حتمی ئەزانێ ئەم حاڵەتەی بەسەرایتە تەواو ئەمەلی هیچ نییە، هاواری بۆ ناکری، زمانی ئەشکی. ئەفەرمێ و کەسەی بە شمشێر لێ ئەدرێ هاوارەکە، بۆ هێشتا نەتاساوە. ئەڵێ مردوو ئەو هاوارەشی نییە، فإنه ينقطع صوته من شدة ألمه، ئەوەندە ئازاری مەرگ و مەوت ناڕەحەتە، ئەفەرمێ سەوتی قەتع ئەکات، کپ ئەبێ. بۆ؟ چونکە ئەو کەڕبەی کە ڕووی تێ ئەکا زۆر گەورەیە، ئەوەندە گەورەیە زاڵ ئەبێ بەسەر دڵیا، هەموو جاریحەکانی لە کارەکەوتن ئەکەون و سەوتیشی لە کارەکەی. ئیتر ناتوانێ، هێزی ئەوەی نییە هاوارکا. هەموو بڕبڕەکانی قوڕگی ئەوەستن. خۆ ئەگەر تەمەنای ئەوە ئەکا ئەم کەسە بتوانێ هاوارێ بکا، قیژەیە بکا، بەڵام ناتوانێ، کپە بێ. هاوارێ بکا کەسێ بێ بە هانایەوە، ئەوەشی نامێن. ئەفەرمێ سبحان اللە ڕوح وردە وردە لە هەموو ڕەگەکانی ئەم ئینسانەوە ئیتر کۆ ئەبێتەوە. وردە وردە عوزو عوزو پارچە پارچە لە لاشەی ئەم ئەمرێ. سەرەتا ئەفەرمێ قاچەکانی سارد ئەبنەوە، دواتر لاقەکانی، دواتر ڕانەکانی وردە وردە بەرەو سەرەوەیەت هەتاوەکو ئەگاتە قوڕگی. لە قوڕگە ئیتر تەوبەش نامێنێ. یعنی ئینسان ئەگەر قاچی بمرێ تەوبەکە هێشتا خوای گەورە ئەوەنە بە ڕەحمە لێی قبوڵەکە. ئەگەر هەتاوەکو سەرسنگیشی مردبێ قۆڵەکانی مردبن هێشتا نەگەیشتبێتە قوڕگی هێشتا خوا لێی قبوڵەکە. بەڵام کە گەیشتە قوڕگی ئیتر کۆتایی پێ. ئەفەرمێ هەر ئینسانی سبحان اللە هێشتا ئەمەلی هەیە هەتا ئەگاتە قوڕگی. هێشتا هەر چاوی لە دنیایە. هێشتا هەر ئەمەلی هەیە. ئەفەرمێ کاتێک کە گەیشتە قوڕگی فعند ذلک ینقطع نظره الی الدنیا واهلها بەخوا ئیتر لەو کاتە چاوی نە دنیا ئەبینێ نە خەڵکی دنیا هیچ شتێک نابینێتەوە تەنها مەرگ ئەبینێ ئەلەو کاتە ئیتر دەرگای مردن دەرگای تەوبە لە ئینسان دائەخرێ پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ ان الله يقبل توبة العبد يقبل التوبة من العبد ما لم يغرغر هەتاوەکو نەگاتە غەرغەرەی مەرگ خوا هەر تەوبەی لێ قەبوڵ ئەکات تەوبەی لێ قەبوڵ کە گەیشتە ئەوێ ئیتر تەوبەشی لێ وەرناگیرێ ئەلەم کاتە ئەفەرمێ کە ئیتر ڕۆح ئەگاتە ئێرە دوو مەلائکەی سەرشانی خۆی ئەبینێ ئیتر لە حاڵەتی ئینسانی دەرئەچێ بەرەو ڕۆحەکەی بەرەو سەرەوە ئەڕوا ئەفەرمێ بە ئاسایی وقد روی ان الملکین الموکلین بالعبد یتراءان له عند الموت لە کاتی مردنا ئاوا چاوەکانی بەرزەکات و هەردووکیان ئەبینێ ئەگەر صالح بێ هەردووکیان پێکەوە ثەنای لەسەر ئەکەن الحمدلله ئەم عەبدە فڵانە چاکەی کردووە فڵانە چاکەی کردووە ئەمانە ئەڵێن مەلائیکەکان و ئەڵێن جزاک الله خیرا خوا پاداشتی گەورەت بدات. ئەگەر هاتێ هاتبێ گیانی پڕ بێ لە شەڕ و ئەوانە ئەمان شەڕی تیا ببینن ئەڵێن لا جزاک اللە خیرا ئەی خوا پاداشتت نەداتەوە بۆ چ کارێ کردێ ئەنەس بۆمان ئەگێڕێتەوە لە ڕوایەتێکە ڕوایەتەکە ضعفێکی تیایە و هەندێک فەرموویانە ضعفەکەی زۆر شەدیدە هەندێکیش فەرموویانە مەوضوعە بەڵام لەبەر ئەوەی ئیمام باسی کردووە و لە مختصەرەکانیشا هاتووە زیکری ئەک ئەفەرمێ خوا جل جلاله بۆ هەموو عەبدێک لە عەبدەکان دوو مەلائیکەتی تەوکیل کردووە کە شتەکانی ئەنووسن. کاتێک کە مرد هەردووکیان ئەڵێن قد مات ئەوە هەر ئەوە مرد یا ئیلاهی ئەتەئذەن لنا أن نصعد إلى السماء ڕێمان ئەدەی کە بەرەو ئاسمان بێنەوە أن نصعد أن نصعد إلى السماء قال فيقول الله تعالى إن سمائي مملوءة من ملائكتي يسبحوني خۆ ئاسمانەکان پڕ پڕن لە مەلائیکە و تەسبیحاتی منەک. ئەڵێن دەی ئیزنمان بدە لەسەر زەوی بمێینەوە، ئەڵێ زەویش پڕ لە عیبادی خوا. ئەفەرمێ بچنە ناو قەبری ئەم عەبدەوە لەگەڵیا بمێنەوە، لەوێ تەسبیحاتی خوا و حەمد و ثەنای خوا بکەن، فسبحانی وحمدانی وکبرانی وهللانی. بڕۆن لەوێ تەسبیحات و حەمد و اللە اکبر و لا اله الا اللە بکەن. ئەفەرمێ ئەم ڕیوایەتە ئەمەی جێگەی ئیشکالە ئەگەرنا ئەوەی تری لە ڕیوایەتی ترا هاتووە وکتب ذلک لعبدی الی یوم القیامە فەرمێ ئەگەر عەبدەکە باش بێ ئەم تەسبیحاتی مەلائیکە بۆ ئەم عەبدە ئەنووسرێ کە لەناو قەبرەکەی ئەوە ئەیکە ئەبێتە مایەی تەخفیفی عەذاب لەسەر ئەم عەبدە ئەگەر صالح بێ ئەفەرمێ ئەگەر تاڵحیش بێ ئەمە ئەبێتە بەڵا و موسیبەت لەسەری. لە صحیحەینا هاتووە لە عوبادەی کوڕی صامیتەوە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ ان المؤمن اذا حضره الموت بشر برضوان الله وكرامته خۆشترین کاتەکانی ژیان ئەم کاتەیە کە ڕۆح گەیشتۆتە قوڕقوڕاگە ئەلەم کاتە مەلائیکەیەن صحیحە فەرمایشتەکە مژدەی ئەدەنێ خۆی گەورە لە تۆ ڕازیە و ڕەزامەندی خۆی بەسەر تۆیا داباراندووە و کەرامەتی کەڕەمی رب العالمین بەسەر تۆیا دا دائەبارێ. ئەفەرمێ فلیس شیء احب الیه مما امامه بەو خوا حیچ شتێک نیە لای ئەم عەبدە خۆشەویست بێ بە ئەندازی ئەوەی خوا خۆیەتی تۆزێ زیاتر زووتر بمرێ زووتر بینێژن زووتر بەرەو حزوری خوا بڕوا چونکە ئیتر ئەمینە بێ ئەمین. ئەفەرمێ ئەی ئەگەر ساحیبی نار بوو عاقبەتی سوء بوو ئەفەرمێ ئەمە عەینەن لەم سەرەمەرگا پێی ئەڵێن کە عاقبەتی چۆن ئەبێ خوا خۆیەتی لەحزەیە زیاتر درەنگتر ڕۆحەکەی بکێشێ چونکە زانێت دوای ئەو هەموو ئەوانەی کە یەن خراپتر و خەتەرتر بۆیە ئەفەرموون خۆشبەختترین کەس لەسەر زەوی کێیە؟ لەوە ئەچێ بڵێن مەلیکەکانن، لەوە ئەچێ بڵێن زاناکان، لەوە ئەچێ بڵێن عابید و ئەهلی تەقوان و ناوەڵڵا ئەفەرمێ خۆشبەختترین کەس لەسەر زەوی ئەو کەسەیە کە لەو کاتەی لەحزەی سەرەمەرگ هێشتا لەسەر زەویە هێشتا ڕۆحی تەواو دەرنەچوو ئەلەو کاتە مژدەی ئەدن. مەلائیکە یەنە سەر سەری و مژدەی بەهەشتی ئەدەنێ، مژدەی ڕەزامەندی خوای ئەدەنێ، خۆشبەختترین کەس لەسەر زەویا ئەو کەسەیە. ئیتر هیچ شتێک لەوە خۆشتر نییە تۆ لەسەر زەویا بی، چۆن عەشەڕەی موبەشەڕە مژدەی بەهەشتیان دراوەتێ و بەسەر زەویا ئەگەڕێن، ئەمە کۆتایەکانی ژیانێتی مژدەی بەهەشتی ئەدرێتی. ئەفەرمێ سەلەفی ساڵح زۆر ئەترسان لە عاقیبەتی خراپ. لە بابی خەوفا لە کیتابی خەوفا ئەفەرمێ بە درێژی باسمان کردووە. داوا ئەکەین لە باکی لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەتی خۆی بەسەرمانا ببارێنێ ئەو ڕەحمەتەی کە هەرچی شتە ئەیگرێتەوە بە وە بە لوتف و نەرم بێ لەگەڵمانا ئاخیرەکەمان بریتی بێ لە خەیر ئەو جەواد و ئەو کەریمە ئەو زۆر سەخیە لەگەڵ عەبدەکانا خوایە عاقبەتمان بەخێر بگێڕێ. ئەی ئەم کەسەی کەوا ئەمرێ لە سەرەمەرگا خەڵک کە بە دەوریەوەیەتی چۆن مامەڵەی لەگەڵا بکەن؟ تەبعەن ئەفەرمێ یەکەم شت زۆر گرنگە هەموو کەسێک کە ئەمرێت حوسنی ظەنی بەخوا هەبێ گومانی وابێ خوا ئەیخاتە بەهەشت ئەم گومانە باشە زۆر گرنگە زمانەکەی ئەبێ ڕاهێنابێ شایەتومانی پێ بێنێ چەنێک ساکینتر بێ ئینسان لەو کاتە عەلامەتی لوتفی خوایە ڕەحمەتی خوا زۆرترە بەسەر سەریەوە. ئەفەرمێ خەیر ئەبینێ بۆیە ئاوا نەرم و هێواش و لەسەرخۆیە لە سەرە مەرگەکەیە. ئەفەرمێ کاتێ ڕۆحی موئمین دەرئەچێت بۆنێکی خۆش بڵاو ئەبێتەوە. سوننەت وایە ئینسانەکان کە بە دەوریەوەن لا الە الا اللە بڵێن. ئەمری پێ نەکەن. پێی بڵێن دە بڵێ لا الە الا اللە دە بڵێ لا الە الا اللە شەیتان زەفەری پێ ئەنێ. هەر خۆیان لەبەر خۆیانەوە لا الە الا اللە لا الە الا اللە دووبارە ئەکەن ئەویش زمانی وردە وردە ڕایە. سوننەت وایە سووک. ئەمە بڵێی و درێژیشی کەیتەوە چونکە ئەو زمانی دەرەقەت نایە لەم کاتە بە سەریعی بیڵێ ئەبێ زۆر بە هێواشی لا اله الا اللە بۆی ئەو بتوانێت لەگەڵ تۆیا وردە وردە بیڵێتەوە سوننەت وایە بەو کەیفیەتە بوترێ وەکو لە ڕوایەتێکە هاتووە فەرمێ لقنوا موتاکم لا اله الا اللە ئەو کەسانەی کە لەسەرە مەرگان تەڵقینیان کەن و کەلیمەی لا اله الا اللە لەگەڵیانە بڵێنەوە. ئەو کەسەی کەوا مولەقینە ئەم لا الە الا اللە ئەڵێ سوننەت وایە نەرم بێ لەگەڵیا ئیلحاحی لێ نەکا هەر ئەبێ بڵێ دەی بڵێ نە ئەفەرمێ لە ڕوایەتێکە ئەگەرچی ضعفێ لە ڕوایەتێکە هەیە ئەفەرمێ کاتێکە لە پەنای مردووە دانیشتن تەڵقینی کەن مژدەی بەهەشتی بدەنێ ئەفەرمێ لەو کاتە کەسێک کە زۆر زۆر حەلیمە ئافرەتێک کە زۆر زۆر بەڕێزە ئەفەرمێ لەو کاتە کە ئەو مەشاهیدانە ئەبینێ تووشی جۆرێک لە سەڕع ئەبێ ئاگای لە خۆی نامێنێ بۆیە زۆر نەرم لەگەڵیا مامەڵەکەن ئیبلیس دوژمنی خوا زۆر زۆر نزیکە لەو کاتە لێوەی ئەیەوێ بە فەتارەتیا بەرێ تۆ زۆر بە لوتف و بە نەرم بە لەگەڵیا ئەکەر بکرێ لە سوننەنا هاتووە جاروبار دەمی مردوو تەڕ بکرێتەوە کەمێک چونکە قوڕگی وشک ئەبێت زمانی ناگەڕێ. تف لە ناو دەمیا نامێنێ، تەڕی لە ناو دەمیا نامێنێ، نەرم ئەم ئینسانە لەگەڵیا بێ، ئەفەرمێ فەرمایشتەکە، لا یموتن احدکم الا وهو یحسن الظن باللە تعالی، هیچ کەسێک لە ئێوە با نەمرێ ئیلا گومانی باش بە خوا بەرێ. بۆیە سوننەت وایە ئینسان لەو کاتانە دابنیشێ باسی ڕەحمی خوا کا، بەزەیی خوا کا، ئەم مردووە ئومێد پەیا ئەکا، کە ئومێد پەیا ئەکا گومانی باش بە خوای خۆی ئەبا، کە کچووە حزوری خوا لە جێی گومانەکەی ئەوا ئەبێ ان شاء اللە. ڕیوایەت کراوە لە پێغەمبەری خواوە صلی اللە علیه و آله وسلم کە پیاوێک ئەمرد فەرمووی کیف تجدک کە وتی چۆنە حاڵت چۆنە ئێمە چۆن تۆ ببینین فەرمووی ارجو اللە و اخاف ذنبی و اخاف ذنوبی ڕەجام زۆرە بەخوا و زۆریش لە گوناهەکان ئەترسم فەرمووی ئەم دوانە لە دڵی کەسێکا کۆنابنەوە ئیلا خوا جل جلالە ڕەجاکە ئەوەی کە ڕەجایەتی ئەیداتێ ئەوەی لێی ئەترسێ ئەمینی ئەکاتەوە هێمنی ئەکاتەوە لەگەڵی. ڕەجا لە کاتی مردنا زۆر گەورەیە ترس هەندێ جار ئینسان لەو کاتە بەرەو لایەکی تر ئەبا بۆیە ئینسان لەو کاتە مردوو نەترسێنێ هێواشی کاتەوە ئەفەرمێ لە کاتی مردنا هەندێ جار چاوەکانیش ئەوەستن لە حەڕەکە و جوڵە طبعا حەڕەکەی چاو تەعبیرێ بۆ حەڕەکەی چاو ناکرێ لە لەحەزاتی سەریعیە بەم دیوە بەو دیوە بۆ سەرەوە بۆ ناوەوە یعنی سەیرە پێڵوی چاو چۆن ئەجوڵە چاو لە ناوە خۆی ئەجوڵێ سبحان الله لەو شیدەتی مردنە چاوەکان زەق ئەوەستن ئەفەرمێ شەیتان لەو کاتە هێرش ئەهێنێ بۆ ئەم. ئەیەوێ هەرچۆنێ بێ ئەم عەبدە لەم کاتەی کەوا چاوی لە کار کەوتووە، قوڕگی وشک بووە، زمانی شکاوە، هێشتا وازی لێ ناهێنێ ئەیەوێ زۆری بۆ بێنێ، زۆر ئەیترسێنێ، ئەو گوناهەت کردووە، ئەوەت کردووە، ئەوەت کردووە، گوناهەکان ئەهێنێتە زهنی. بۆیە وا باشە تۆ چاکەکانی ئەم عەبدە باس کەی. تۆ ئەهلی مزگەوت بووی، تۆ ئەهلی قورئان بووی، تۆ فڵانە کاری خەیرت کرد، تۆ هەتیوە بەخێو کرد، تۆ یانی ئەم کەلیماتانە جوانیەکان بێنیتەوە پێش چاوی، چونکە لەو کاتە شەیتان خراپەکان ئەیەنێتەوە زەینی، بۆی بە بێ ئەمەل لێرە نەڕوا، باشترین چەکێک بۆ ئەوی بەرابەری دوژمن بوەستێتەوە، شەیتان بوەستێتەوە لەو کاتە ئیمامی غەزالی ئەفەرمێ ئەوەیە گومانی باش بە خوای خۆی بەرێ. بۆیە سوننەتێکی زۆر گەورەیە ئینسان لەم کاتی سەرەمەرگەیە بەو کەیفیەتە مامەڵە کا لەگەڵ مردووەکەیە. ئەفەرمێ سولەیمانی تەیمی فەرموویەتی بە کوڕەکەی لە کاتی مردنیا، کوڕم لەو کاتە حدثنی بالرخص، کاتێک کە گەیشتمە ناڕەحەتی مردن باسی ڕوخسەتەکانی خوا و باسی فەزڵی خوا و کەڕەمی خوا ئەمانەم بۆ بکە، لعلی القی اللە تعالی وانا احسن الظن به، بەشکم ئەگەمەوە حزوری خوا جل جلالە بە گومانی باش. گومانم باشە بێ بەرامبەر بە خوا جل جلالە کاتێ بە حزوری شا دەبمەوە. بۆیە ئەم سوننەتە سوننەتێکی زۆر گەورەیە و فەرامۆشە بە تایبەتی لە ئەمڕۆیا ئێمە ڕاستی نەخۆش ئەوەندەی ئەبەینە خەستەخانە و بیهێنەرەوە ئەوانە ئەو ڕۆحیەتە دینی تیا ئەمرێنین ڕاکە بۆ ئەم خەستەخانە و بۆ ئەو خەستەخانە و جاری وایە فەقیر لەناو ئیسعافێکا ئەمرێ جاری وایە بەسەر قەرەوێڵەیەکەوە ئەمرێ کەس نییە بە دەوریەوە سوننەت وەهایە کە نەخۆش زانیت کە عەواقبیەتی تۆ بە دەوریەوە دابنیشی هێمنی کەیتەوە هادیی کەیتەوە ئەم ئەمەلانەی بدەیتێ ئەم شتە جوانانە بێنیتەوە پێش چاوی لا اله الا الله لە پەنایا بڵێ هەتاوەکو دەرگاکانی لێ ئەکرێتەوە بۆیە ئەی عەبد بزانە ئەگەر هەموو قاچت مرد ئەگەر هەتا سنگت مرد دەستەکانت وەستا لە تەوبە نەوەستی چونکە هێشتا لەو کاتە ڕەحمەتی خوا لێتەوە نزیکە مومکینە رب العالمین بە استغفر اللە ێکی ئەو کاتە لە سەرجەم گوناهەکان ببورێ بە لا اله الا اللە ێک ڕزگارت بێ ئەفەرمێ لە فەرمایشتێکە من کان آخر کلامه لا اله الا الله دخل الجنە هەرچ کەس ئەخیر وشەی بریتی بێ لە لا اله الا الله ڕێک ئەچێتە ناو بەهەشت بۆیە زۆر گەورەیە ئێمە لەو کاتی سەرەمەرگا بە هوشیاریەوە مامەڵەکەین هەم لەگەڵ مردوەکانە هەم لەگەڵ خۆمانە خۆمان بە گومانێکی باشەوە بە دڵێکی زیندووەوە هەتا ئەو لەحزەی کە چاوەکان ئەکەیتەوە مەلائیکان بە چاوی سەری خۆت ئەبینی و ئەو کەسەش کە لە پەنایەن ئەم ئومێدە جوانانەی بینێ لعل رب العالمین دەرگاکانی خێر بەسەریا ئەکات. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت لەسەرجەم گوناهەکانمان ببورە یا رب العالمین. خوایە بمانگێڕە لەو عەبدانەی کە لەسەرە مەرگیانە مژدەی ڕیزای تۆیان ئەدرێتێ یا رب العالمین. خوایە بمانگێڕە لەو عەبدانەی سەریان بەرزە لەو کاتەی ڕۆحیان ئەکێشرێ یا اکرم الاکرمین. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بمانگێڕە لەو عەبدانەی کە مژدەی بەهەشتی تۆیان ئەدرێتێ یا اکرم الاکرمین. خوایە بمانگێڕە لەو عەبدانەی کە زۆر ئارامن لە کاتی سەرەمەرگە. ئەخیر وشەمان بکەرە لا الە الا اللە. بمانگێڕە لەو عەبدانەی بە گومانی باشەوە بەرامبەر بە تۆین یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین لەو کاتانە مەمانگێڕە لەو عەبدانەی بەهۆی گوناهەکانیانەوە سەرقاڵ ئەبن و ئاگایان لە تۆ نامێنێ یا اکرم الاکرمین. خوایە بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە. خوایە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە. یا ئیلاهی داوات لێ ئەکەین لەسەر جەم گوناهەکانمان ببورە. یا ئیلاهی لەسەر جەم گوناهەکانمان ببورە. گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە. گوناهێ لەمەو پێش کردوومانە عەفومان کە، گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین یا ئیلاهی عەفومان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بمان بەخشە یا رب العالمین. خوایە بمان بەخشە یا اکرم الاکرمین. یا ئیلاهی لە گوناهی دایک و باوکمان ببورە. یا ئیلاهی لە گوناهی باو و باپیرمان ببورە. یا ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی خێزان و مناڵ و وەچەکانمان ببورە. یا ئیلاهی لە گوناهی برا و خوشکەکانمان ببورە. یا ئیلاهی لە گوناهی دراوسێکانمان ببورە، لە گوناهی خۆشەویستان و خزمانمان ببورە. یا ئیلاهی هەر کەس مافێکی بەسەرمانەوەیە لە گوناهی ببورە. یا ئیلاهی لە گوناهی مردووەکانمان ببورە. پەروەردگارا مردووەکانی ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم هەموویان موحتاجی دوعاکانن یا ئیلاهی لە گوناهی هەموویان ببورە دەرەجاتیان عالی کە یا رب العالمین یا ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بە گەورەی خۆت ئەو مردوانەی بێکەسن یا ئیلاهی ئەو مردوانەی بێکەسن داوات لێ ئەکەین بە گەورەی خۆت. ئەی کەسی بێ کەسان یا ئیلاهی ڕەحمەت و بەزەیی خۆت بەسەریانا ببارێنەوە عەفویان کە یا ئەکرەم الئەکرەمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت ڕەحمەت و بەزەیی خۆت لە ژیانمانا بەسەرمانا ببارێنە بەرەکەت و ئارامی خۆت بەسەرمانا ببارێنە خوایە گیان ڕەحمەت و بەرەکەتی خۆت بخەرە دڵمانەوە خوایە بەرەکەت بخەرە ناو ماڵمانەوە ئارامی بەسەر ماڵمانا ببارێنە ئارامی بەسەر ژیانمانا ببارێنە تو گەورەیی خۆت لەسەر مەرگا ئارامی بەسەرمانا ببارێنە یا ئیلاهی لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە ڕەحمەت و بەزەیی تۆ زۆر گەورەیە و ئێمەش زۆر هەژار یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت لەگەڵمانا بجوڵێرەوە لە سەکەراتی مەوت و ناڕەحەتی مردن ڕزگارمان کە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کە.